چاوی پڕخێنم دەگێڕم قیبلەکەم پەیدا نییە. چاوی پڕخێنم دەگێڕم قیبلەکەم پەیدا نییە. نووری چاوم ڕۆیوە یادی دەکەم بینانیە. وەک نەیستان ئاورێ بەربۆتە دەروونم بەند بەند، دڵ کە هەر وەک نەی دەناڵێ دەم بەدەم بێجا نییە. ئەی چرا لەحزێک مدارا تێر ببینێ ڕەنگ و ڕوود، وەرنە پەروانەی غەریب جان و دڵی پەروان نییە. بۆ نیساری مەقدەمت عومرێکە دەگریم ڕۆژ و شەو، تا بەکەی گەوهەر فشانی چاوەکەم دەریا نییە. چی دەکەم دەگریم دەسووتێم ئاوری دڵ نامرێتەوە. چ بکەم ئاخر نووری دیدەم سینەکەم سینان نییە.